لە سلێمانی و لە هەولێر دەست پێکات لە هەولێر بەکە ڕەواڵێکی گەورە و بڕیارەکەمێکی تر بەڕێوە بچێ منە چمەلای پەیامنەری کێنن هەژار ئەنوەر هەژار سڵاو لەبێ ئامادەکاریەکان بەکوێ گەیشتووە ئەو ئاهەنگەکەی دەست پێکات سلااو لە ئێوە لە بینەرانی کەناڵی کێنێن هەرچەندا نیو کاتژمێر ماوە بۆ کاژمێر دووکە خۆت باسکرد لە ئاماژەت پێکردکە کەنەڤاڵێکی گەورە لە شاری هەولێر کاژمێر دو ئەنجام دەدرێت سەرزەم کاندیدانی لیستی بشنەی گۆڕان ژمارە 1 تێیدا ئامادە دەبن و خۆیان دەناسێنن ئەوەی لە دوامەوە دەیبینن ئەمە پەیتا پەیتا خەڵک خەڵکی گۆران خواست خەڵکی شاری هەولێر دێنە هۆڵی میدیا ئەو هۆڵێکە مەراسیمەکەی بەڕێوە دەسی یاخود کەمپینی بانگەشەی هەڵبژاردنەکە تێیدا ئەنجام دەدرێت و ئەگەر تێبینی بکردن یاخود هاوکارم کامێرامان کاگمفید نیشانیدا لە دەرگاوە خەڵکی شاری هەولێر بە شێوەی خێزانی دێنە هۆڵەکە و کاندیدەکان هەموو هاتنوە لیژنەی باڵای سەرپەرشتی کەمپینەکە لە شاری هەولێر لە دوێنێ شەوە لێرە ئامادەن ئەگەر ئێرەش نیشاندا ئەمە سەستێجەکەیە ئەمە شوێنی ئەو کاندیدانەیەکە ڕێکخراە بۆی لە کاتی با بڵین دەستپیچی کەمپینەکە خۆیان بناسیێنن ئەمە سەرزەم شارەکانە هەولێر دهۆک سلێمانی لەگەڵەوەشدا چەندین کەسایەتی شاری هەولێر جگە لەوێ بانگش کراون خۆیان هاتوونەتە هۆڵەکە و وەکو میوانی دایانەوێ بێن لە کاتی ڕاگەیاندنی کەمپینەکە بەشدار بن ئامادەبوونیان هەوی تاکو لە نزیکەوە ئاشنایی پەیام و بەرنامەی سیاسی لیستی بچنەوەی گۆڕان بن ژمارە 1 وەکو باسم کرد هێشتا ماوە بەڵام خەڵک وا دێن بۆ هۆڵەکە لەگەڵەوەشدا چەندین خەڵکی دیکە بانگێش کراوە و پێشبینیەوە دەکرێ لە هۆڵەکە هەم لە خوارە و هەم لە سەرەوەش با بڵێن شوێن خەڵک با بڵێن کورسیەکان هەمووی خەڵک تێیدا دانیشن و جگە لەم ئەو بابەتانەی من باسم کرد هەر دوای با بڵێن خۆناساندنی کاندیدەکان هەرچەندە لە دوێنێ شەوە کاتژمێر 12ەوە چەندی تیمی زۆرا زۆری گەڕۆک دروست بووە لە شاری هەولێر سەرجەم شقامەکانی شاری هەولێر یان نیلی پۆشت کردیە بەڵام دوای ئەم ڕاگەیاندنە ئەم مەراسیمە خۆناساندنی کاندیدەکان کە ژاوەی ئۆتۆمبیلی گۆڕانخوازان و هاوڵاتیان لە شاری هەولێر بە نێو شەقامەکاندا بسوڕێنەوە و هەڵمەتی دەرگا بە دەرگا دەستی پێکردووە لەم ڕووبیانیەوە بەرنامە و پەیامی سیاسی بچنەوەی گۆڕان دەگەیەندرێتە هەموو کەسێک هەموو تاشێک هەموو ماڵێک وەکو باسم کرد هەرچەندی نیو کاتژمێر ماوە بەڵام ئەوەی دەبین پەیتا پەیتا خەڵک دێنە هۆڵەکە بەڵێ زۆر سوپاس هەژار ئەنوەر پەیامنەری کێنن لە هەولێر لەگەڵم